بێگومان دەموددانەکان هەر ئەوە نیە کە زەردەخەنێکی جوانی پێ بکەین، پەیوەندی بە لایەنی هەرس و وەروا کۆئەندامی هەرس و تەندروستی جەستەمانەوە هەیە. ئەگەر کێشە لە دەموددانمان هەبێ بێگومان ناتوانین خواردنەکان بە شێوازێکی تەندروست و بە شێوازێکی جوان بجوین و هەروەها کرداری هەرسکردن ئاسان بکەین. جا ئێمە باس لە کێشەکانی دەموددان دەکەین و باس لەو گرفتانە دەکەین کە دووچاری دەموددانمان دەبێتەوە و ڕێنمایی گرنگ لێرەوە دەدەین بە ئێوەی ئازیز و خۆشەویست بە میوانداری دکتۆر محەممەد عەبدوڵڵا مەحمود، پسپۆڕی چارەسەرکردن و بنیادنانەوەی ددان کە لە ستۆدیۆ لەگەڵماندایە. زۆر بەخێربێی کاک دکتۆر. زۆر بەخێر دکتۆر گیان. زۆر سوپاس، زۆر سوپاس بۆ ئێوە، سڵاو لە بینەرەکانیشت. یاخوا بەخێر بێ سەرچاوم. کاک دکتۆر ئایا دەم و ددان بڵێین کێشەکان چین کە زیاتر ڕووبەڕووی دەموددانمان دەبێتەوە هەر لە مناڵێکەوە بیگرە تاوەکو گەورە ساڵێک؟ ددانیش وەکو هەر ئەندامێکی جەستە لەگەڵ بەکارهێنانا تووشی گرفتی خۆی بێتەوە تەئکید. سەرەکی ترین گرفت کە تووشی دەموددانی مرۆڤ بێتەوە ئەوەیە کە کلۆرە بێ. کلۆربوونیش لە ئەنجامی کۆبوونەوەی پاشەڕۆی خواردن و کەڵەکەبوونی بەکتریا لەسەری و ترشاندنی ئەو پاشماوە خۆراکیانە و بە هاوکاری بەکتریا بێتە هۆی داوەشاندن یا ڕزاندنی ئەو بەشانی شانەکانی دان و ئەبێتە هۆی کلۆری. بێجگە لە مەوزوعی شکان و ئەو شتانەی کە ئەگونجە بە بەرکەوتنی زەبر زیان بە دانەکان بگەیەنێ، بەڵام بە شێوەیەکی سەرەکی کلۆری هۆکاری سەرەکی خراپبوونی دانەکانە. بەڵێ کاک دکتۆر، تا چەند وشیاری بە عام خەڵکی گرنگە پێش ئەوەی کە دانێکی ئازاری هەبێ، یانی هەست بە ئازارێ بکا، شتێ بکا، ناوە ناوە پشکنین ئەنجام دا. من نمونەیە لەسەر جارێکیان دەمێک بوو پشکنیم نەکردبوو، چووم پشکنینی وتم هەر بیکە ماتوم زیک بە پێنج شەش دانێکم بۆ نمونە پێویستی بە پڕکردنەوە هەبوو بەبێ ئەوەی هیچ ئازارێکم هەبێ، هیچ هەستی پێ بکەم یان سێرێکیان بکەم، پزیشک یانی وتی ئەبێت تۆ ئەوە ئەنجام دەی. جا مەبەستم ئەوەیە ئەمە زۆر زۆر گرنگە ناوە ناوە ئەنجام پشکنینانە ئەنجام دەین بۆ دانمان. زۆر گرنگە مرۆڤ هۆشیاری لەسەر دەمودانی خۆی هەبێ. هەمیشە ئێمە نەسیحەتی دایکەکان ئەکەین کە ئەگەر بتەوێ مناڵەکەت ئەتوانی وا گەورە بکەی کە هەتا گەورە بوون هیچ دانێکی کلۆر نەبێ. ئەتوانی وا گەورەی کەی کە نەهێڵێ هیچ دانێکی کلۆر ببێ. ئەمەش بە چیە بێ؟ هەر لە سەرەتای هاتنە ناوەی یەکەم دانی مناڵ بەردەوام ئەبێ هەموو سێ مانگ جارێک پزیشکێکی پسپۆڕی دانی مناڵان بیبینێ، دواتر لەگەڵ هاتنە دەرێ دانە هەمیشەیەکانیش ئنجا بەرەو پزیشکی گەورە ساڵانیش. ئەتوانرێ لە کێشەکان لە سەرەتایانە بە بەکارهێنانی هەنێ مادەی زۆر سادە زۆر زۆر ئاسان کێشەکان بوەستێنرێ و ئەتوانرێ وا بکرێ کلۆر نەبێ. بۆ مناڵ سێ مانگ جارێک، کە دانی هەمیشەیی هاو ئەبێ شەش مانگ جارێک، هەموو کەسێک بە پێش پشکنینێکی ئاسایی چەند دەقەیی ئەتوانرێ لە کێشەیەکی زۆر گەورەی دواتر ڕزگاری ببێت، چونکە ئێمە کلۆری سەرەتاییمان هەیە ئەتوانرێ بوەستێنرێ، شەرت نیە هەموو کلۆریەک پێویستی بە پڕکردنەوە هەبێ، بەڵام کە دوایی کلۆر بوو مەجبورێ پڕکردنەوەی بۆ بکرێ، کە پڕکردنەوە ئیهمال کرا یانی کلۆری ئیهمال کرا ئەگاتە سەر دەماری دان ئەوکاتە پێویستەکا دەماری ببڕدرێ، کە دانەکە دەمار بڕینیش ئیهمال کرا ئەگونجە دانەکە بشکێ یان یعنی وای لێ دێ جاری وا دانەکە پێویستی بە کێشانە بێ. لەبەرئەوە وشیاری بەوە ئەبێ کە بەردەوام سەردانی لای پزیشکی پسپۆڕ بکرێ بۆ ئەو بابەتانە، هەموو سێ مانگ جارێ بۆ مناڵ، هەموو شەش مانگ جارێکیش بۆ گەورە. کاک دکتۆر ئەو خووانەی کە ڕۆژانە خەڵک ئەنجامی ئەدەن کامانەن کە زیان بە دەم و دانمان دەگەیەنن؟ وەڵا ئەو خووانە زۆر زۆرن بە تایبەتی لە خواردنا زۆر زۆر کێشە بۆ دەم و دان دروست دەکا ئەویش ئەو خواردنانەی کە شەکرەمەنیەکانیان زۆر زۆر تیایە لەگەڵ ئەوانەی زۆر بە دانا ئەنووسێن وەکو قاوە و نەستەلە و ئەو شتانەی کە جپسی پەتاتە و ئەوانەی کە بە دانەوە ئەنووسێن و ئەمێننەوە زۆر زۆر زیان بە دان ئەگەیەنێ لەگەڵ هەندێک پیشەوەرەکان بە دانیان وەکو هەنێک ئەدەواتی تر بەکارەهێنن و بۆ وایەر پاکردن و بۆ قرتاندنی شت و حەتا ئافرەتیش بۆ لە ماڵە بۆ لە کاتی خەیاتی وانەیە تە دەست و شتی پێ قرتێنن هەموو ئەو زەبرانەی کە بەر دانەکەوێ یا ئەو overload ی پێڵ یانی زیاد لە پێویست دانەکان بەکار بێنرێ لە شتێکە چی خواردن بێ چی لە ئیشی ڕۆژانەیا بێ هەمووی زیان بە دانەکەوێ. کاک دکتۆر گەرمی و ساردی کێشەی هەیە بۆ دانەکانمان؟ بە تەئکید گەرمی و ساردی دوابەدوای یەک وەکو هەموو کردارێکی فیزیایی مەسەلەن ئێمە سەربانی ماڵانیش ئەگەر ساردی و گەرمی بەدوای یەکا بێت هەر زەرەری پێ گەیەنێ ئەمیش خووێکی خراپ لەناو میللەتی کوردا هەیە بە تایبەت چاوماستی بەیانیان کە ئەخورێ زۆر خراپە چونکە هەم ماستەکە زۆر ساردە هەم چایەکەش گەرمە یا ئەبێ پلەکانیان لێکەوە نزیک بێ یان ئەبێ نەخورێ بەڕاستی ئێستا لای خەڵک باسکی بڵێ چاوماستی بەیانی مەخۆ زۆر پێ سەیرە بەڵام ئەگەر لە ئەنجامی ئەزمموی ئەو چەند ساڵێک کە هەمانە چی لە ددانەکان؟ ئەگەر سەیری چینی مینای دانی میللەتی کورد کەی هەمووی درزی تیایە. ئەو درزانە لە هۆکاری ئەو ساردی و گەرمیە بەردەوامەیە کە لە ئەنجامی نانی بەیانی و. یعنی چاوماستی بەیانیان یان ساردی گەرمی دوا بە دوای یەک. ڕەنگە پێتان سەیر بێ من هەموو ژیانم یعنی هەر لە ماڵی ئێمە ئەو چاوماستی بەیانی بێکۆ نەخوراوە. هەتا ئێستا من چاوماستی بەیانیم بێکۆ نەخوارد. هەر لەوانەشە ئەوەش بەدەر ئای چاوماست نەبێ، بۆ منە چایەکی گەرم بە شوێنی ئاوێکی سارد. چایەکی گەرم بە دوای ئاوێکی سارد یا ئاوێکی سارد بە دوای شتێکی گەرم. ئێوە خۆتان زانیتە لە کاتی شەڕ و تۆپەڵا مەسەل ئەڵێ یەکسەر دەستت مەخەرە ناو ئاوی گەرمەوە تۆزێک مەسەل لەسەری بۆستە تاکو مولولە خوێنەکان ئاسایی بنەوە تەبعەن ئەوەش ئەبێتە هۆی کێشەیەکی تر بە هەمان شێوەش دان یان دوور نییە لەو مشکلەیە بێگومان. لەبەرەوە بێ زۆر ئاگاداری بن یان هەوڵ بەن کە هەر ئەیخۆن ئەیخۆن چایەکە بەر دان نەکەوێ یانی ئەکرێ وا بخورێتەوە کە بەر دانیان نەکەوێ بۆی کە ئەو ساردی گەرمیە کاریگەری خراپی نەبێ. بەڵێ کاک دکتۆر ئەوترێت تەندروستی دانەکان پەیوەستە بە نەخۆشی دڵ نەخۆشی هەرس ئەمە چۆن چۆنیە چۆن تێکچوون یا خراپبوونی ددان کاریگەری بێت لەسەر ئەندامەکانی دیکەی جەستە بە تایبەت ئەوەی کە نزیکە لە دان. زۆر پێویستە هەموو کەس ئەوە بزانێ ئێمە هەموو هەرچی ئەخۆین لە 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 ڕێگەی دەمەوە ئەخورێ هەرچی زەرەر بە ئەندامەکانی جەستەش ئەگا لە ڕێگەی ئەو کێشانەوەیە کە لە ڕێگەی دەمەوە تووشەبی. گەورەترین مشکلە لە مناڵە ئەوانەی کە دانیان خراپە توانای خواردنیان وەک پێویست نییە تووشی بەدخۆراکی ئەبن. لە گەورەیە ئەو کێشانەی پووک کە دروست ئەبێ کاریگەریی زۆری هەیە لەسەر نەخۆشی پەردەکانی دڵ پێڵ infective endocarditis یان ئێمە هەموو ئەو کێشانەی کە تووشی مرۆڤ بێت هەموو نەخۆشیەکان بە جۆرێک لە جۆرەکان کاریگەریان کاریگەریان ئەکرێتە سەر لە ڕێی دەمودانەوە هەموو ئەو نەخۆشانەی کە چاندنی گورچیلە یاخود چاندنی جگەر یا هەر شتێکیان بۆ کرێ پێشەکێ بێ پشکنینی دەمودانیان بۆ بکرێ کێشی دەمودانەکانیان بۆ حل بکرێ بۆی سەرکەوتنی پرۆسەی چاندنەوەی گورچیلەکە یان هەر ئەندامێکی تر سەرکەوتوو بێت چونکە ئەو بەکتریانەی لەناو دەمایە زۆر بە دڵنیای یعنی کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر تێکچوون یان خراپبوونی ئەندامەکانی تری جەستە. کاک دکتۆر زۆر باوە کە ئەڵێن شەوان پێش نوستن دانەکانت بشۆ بەیانیانیش هەستایت دانەکانت بشۆ ئایا شۆردنی ددان پەیوەستە بەم دوو کاتەوە یاخود لە چ کاتێکدا پێویست ئەکا ئێمە دانەکانمان پاک بکەینەوە؟ گرنگترین کاتەکانی شۆردنی دان ئەبێ لە ماوەی 24 سەعاتا دوو جار بێ ئەو دوو جارە گرنگیەکەی بۆ ئەڵێن پێش خەوتن لەبەرەوەی ماوەیەکی زۆر ئینسان لە کاتی خەوتنا دەمی داخا کە لە کاتی لەو دەم داخستنەیە گەرمی و شێداری لە ناو دەما هەیە کە هاوکارە بۆ بەکتریا بێتە هۆی ترشاندنی ئەو پاشماوە خۆراکیانە و ئەوەی کە لە ناو دەمیاتی بێتە کاریگەری خراپەکان دروست بکات بۆ بەیانیانیش گرنگ ئەوەی دووەم جار بێ جا ئەوەی بەیانیان هەیە لە خەو هەستا یەکسەر دانیشوە هەرچەند ئەوەش هەندێک توێژینەوەی لەسەرە بەڵام هیچ کاریگەرێکی وای نییە تۆ هەستاوی هیچ شتێک ناو دەمتا نییە ئاوێک لە دەمتا ڕای لە دەمت ڕای مشکلەکە و حەلە بێ بەڵام دوای نانی بەیانی چەند دەقەیەک دوای نانی بەیانی جارێک تر دان بشۆرێ ئەو پاشماوە خۆراکیانە ناو دەما نەمێنێ و بێگومان زمانیش بشۆرێ لەگەڵیا زۆر زۆر هاوکارە بێ بۆ پاراستنی تەندروستی دەم. پێویستەکا دوای خواردنی خواردنە شیرینیەکان یاخود شیرەمەنیەکان ئێمە ددانەکان بشۆین؟ ئێمە لە دوای هەموو خواردنێک یەکسەر ڕاستەوخۆ نابێت دان بشۆرێ وەکو فڵچە و مەعجون چونکە ئەو خواردنانە بە جۆرێک لە جۆرەکان کاریگەریان لەسەر نەرمبوونەوەی شانەکانی دان هەیە بەڵام ئەبێ باڵانسی ناودەم بکرێ بە ئاوتێڕادان بە کەمکردنەوەی ترشی یان شیرینی لە ناودەما بۆ ماوەیەکی دوور و درێژ. لەبەرئەوە هەمیشە دوای خواردن چارەکێ بۆ نیو سەعات دوای خواردن ئەبێ ڕاستە دان بشۆرێ نەک ڕاستەوخۆ لەسەر شیرینیەکە هەستا یەکسەر بچێ بە فڵچە دانی بشوا یاخود لەسەر ترشی هەستا یەکسەر بچێ دانی بشوا ئەبێ بە ئاوتێڕادان هاوکار بێ بۆ کەمکردنەوەی ترشی یان شیرینی لە ناو دەما بۆ بۆ باڵانسکردنەوەی pH ئەو خواردن. کاک دکتۆر زۆرێگەن دانەکان بۆ ئەوەی کە تاقەتی نەبێت لەوانەیە چەکوشێک بێنێ شتێک بێنێ وەکو ئامرازێک بەکارێنێ بۆ شکاندنی شتێک بۆ دەزوویەک بۆ گوێز شکاندنێ چوزانم ئەمە تا چەند زیان بە دانەکان ئەگەێنێ ئەگەر بۆ نە شتەکەشێ بۆ ئەنجام بدات لەو دەقەیە هیچ زیانێکی بێ وردە وردە بەم چەشنە ئەم شتە ئەو دووبارە بکاتەوە؟ زۆر بەداخەوە ڕۆژانە تووشی ئەو ئەو حاڵەتانە بینەوە کە خەڵک دێت دانی شکاوە بە بەرکەوتنی زەبرێک یان بە بەکارهێنانی بە بەکارهێنانێکی ناتەندروست. ئێمە بێ بزانین دان مادەیەکی کریستاڵیە بە تایبەت چینی مینای دان. هەموو کریستاڵێک بە بەرکەوتنی تەنی ڕەق ئەگونجێ بشکێت چی فستەق بێ چی چوزان گوێز بێ هەڵچڕینی ساردی بێ ئەو ڕەقییە لەبەر مادەی کریستاڵی یەکسەر ئەبێتە هۆی دروستبوونی درز. هەندێ حاڵ هەندێ کات زەبرەکە ئەوەندە زۆرە یەعنی کاریگەری لەسەر شانەکانی ناوەوە ئەبێ، چەند جار حاڵەت هاتووە دانەکە لە ناوەڕاستا بۆتە دوو کەرتەوە لە ئەنجامی زەبرێکی ئاوا کە شتێکی پێڵ بسڕیوە کە زۆر ناتەندروست بووە یان بەکارهێنانێکی ناپێویست بووە بۆ دانەکانی. کاک دکتۆر لە چ قۆناغێدا یاخود لە چ کاتێکدا ددان دەگاتە ئەو قۆناغەی کە بڵێ ئەم دانە بە عەمەل نایەت و پێویستە دەربهێندرێت؟ هەر کاتێ دان هەبوو پێی وترا دان، ئەکرێت دروست بکرێتەوە و بە پڕکردنەوە و دروستکردنی کیف و هەندێک لەو خزمەتگوزاریانەی کە هەیە دروست بکرێتەوە. بەس کە بوو بە ڕەگ ئەوە دان نەماوە. یانی کە وای لێ هاو هاتە سەر ئاستی پووک ئەوە پێی ناوترێ دان پێی وترێ ڕەگ تازەوە کەڵکی نەماوە. هەرچەنە ئێستا هەندێک پرۆسە ئەنجام ئەدرێ ئەتوانرێ ئەتوانرێت دانەکە بکرێت ڕەگەکە بکرێتەوە بە دان بەڵام بەڕاستی ئەوە هەم تێچووی زۆرە هەم کاتیشی زۆرەوێ هەم ڕێژەی سەرکەوتنەکەشی بەو بەرچاویە نییە تاکو ئەو هەموو زەحمەتەی پێوە بکێشرێ لەبەرەوە لە سەرەتای دروست بوونی کلۆری خەمی لێ بخورێ زۆر باشترە لەوەی کە بگاتە مەرحەلەیەک پێی نەوترێ دان پێی بوترێ ڕەگ. هەر کاتێ پێی بوترێ دان دروست ئەکرێتەوە بەس هەر کاتێ لە دان دەرچوو تازە بەداخەوە بێ. بێگومان کاک دکتۆر لەسەر جگەرە کێشان و vape و نێرگۆلان من تۆزێک پرسیارم هەیە لەسەر ئەوە ئەو نیکۆتینە یاخود ئەوە ینی تا چەند کاریگەری خاتە سەر دانەکان یان زۆر کەزن لە بری جگەرەکە نێرگەلە ئەکێشن ئەڵێ بە ئاوەکەیا تێ ئەپەڕێت و لەوانەیە زیانێکی نەبێ وەکو جگەرەکە. وەڵایی زۆر بەداخەوە مەوزوعی نیکۆتین کاریگەری زۆر زۆر خراپی لەسەر پوک هەیە، لەسەر چاکبوونەوەی شانەکانی دەوری دان هەیە بە نیسبەت دان خۆیەوە، بەس کاریگەری خراپیەکەی ئەوەیە کە ڕەنگەکەی وا ئەکا چارەخواز نەتوانێ وەک پێویست پاکی بکاتەوە و یەعنی تەندروستیەکی باش بۆ دانەکە بگێڕێتەوە، بەس چ کاریگەری خراپیەکانی نیکۆتین لەسەر شانەکانی دەوروبەری دان کە زۆر زۆر گرنگن بۆ مانەوەی تەندروستی دانەکە زۆر زۆرە، یەعنی وای لێت ئێمە ئەو حاڵەتانەی کە نەخۆشی پووکیان هەیە یەعنی زۆر خراپترن وەک لەوەی کە نەخۆشی دانیان هەیە چونکە نەخۆشی پووک پووک مادەی یەعنی بڵێن شانێکی زۆر زۆر ناسکە بە کەمترین نەخۆشی وای لێ نەتوانین بیگەڕینەوە یان گەڕانەوەی بۆ شێوەیەکی تەندروست کاتێکی زۆر و زەحمەتێکی زۆری بوێت کاریگەریە خراپەکانی بێجگە لە ڕەنگە ناشیرینەکەی لەسەر شانەکانی ناودەم زۆر زۆر. کاک دکتۆر بۆنی ناودەمی ئەوانەی جگەرە کێشن بۆنێکی زۆر ناخۆشە پەیوەندی بە دووکەڵەکەوە هەیە یان وشکبوونەوەی دەم و ئەوەیە زۆر جار ئەم کەسە خۆی هەستیشی پێ ناکات و گوێی نایەتێ لەوانە کەسێکی دڵسۆزیشی نەبێ یانی پێی بڵێت. نیشتنی ئەو نیکۆتینە لەسەر ناودەم کاری یعنی ئەمێنێتەوە لەسەری بۆیە ئەبێتە هۆی ئەو بۆنە ناخۆشەی کە ئەبێت و ناودەم ئەبێ بزانین ئێمە ئەنواعی مەمیلە و شتی ورد وردی تایە کە گونجە لە بینی هەمویانە پاشماوە بمێنێتەوە نیکۆتینیش زۆر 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 active ە لە مانەوەی لەو بینانەیە و لە بینی دانەکانە لەسەر ڕووی دانەکان و ئەبێتەوە بۆنە ناخۆشەی کە هەیە. زۆر جار لە مزگەوتیشا ناتوانین لە تەنیشتیا دانیشین. بڕواتان هەبێ بۆنی نیکۆتین یانی بۆنی جگەرە کێش لەگەڵ بۆنی سیر و پیاز تەقریبەن شتێکی وای فەرق نییە بۆ گیانی ئێمە کە دێتە لامان ڕۆژانە کە ئەوە خوا لەژێر ماسک و ئەو دەمامک و شتەشەوە هێشتا هەر زۆر ناڕەحەت. کاک دکتۆر کافاین، چا، ئەم خواردنەوانەی کە دەخورێن تا چەندێک کاریگەری هەیە لەسەر تێکچوونی ڕەنگی دان و هەروەها زەرەردان لە مینای دان؟ هەر شتێک ڕەنگی تیا بێ چی کافاین بێ چی شەربەت بێ چی ساردی بێ چی ئەوانەی هەر شتێ ڕەنگی تیا بێ بە زۆر خواردنەوەی ئەبێتە هۆی مانەوەی ڕەنگەکە لەسەر چینەکانی ناو دەم چی دان بێ چی پووک بێ. ئێمە خۆ لە زۆر وڵات جگەرە ناخورێ بەڵام نەوعی جیاوازی بنێشتیان هەیە وەکو نیکۆتین بەکارەهێنرێ لە تەنیشتی ڕوومەتیان دایانێن هەنێ ئەبێتە هۆی نەخۆشی شێرپەنجەش تەنانەت ئەوانەش دەبێتە هۆی دروستبوونی ڕەنگی دان چا و قاوە جگە لە ڕەنگەکانیان گەرمی و ساردیەکەشی تەئسیرەکاتە سەر تەندروستی ناو دەم لەبرۆ هەتا بکرێ زیادەڕەوی نەکرێ ئەگینا خواردنەوەی ئەوانە هیچ کارێکێکی خراپی نییە ئەگەر بە شێوەیەکی تەندروست بخورێ. بەڵێ نەخۆشی شەکرە یاخود ئەو کەسانەی کە ئەو خانمانی دووگیان ئەمانە تا چەند کاریگەری ئەکاتە سەر دانەکان چۆن ئەتوان پارێزگاریان لێ بکەن؟ دوو بابەتی تۆزێ جیاوازت ئەوە کرد ئافرەتی دووگیان هەر بۆ خۆی علمێکی زۆر زۆر قوڵە لەگەڵیشان نەخۆشی شەکرە نەخۆشی شەکرە هەموو نەخۆشەکانی شەکرە کێشەی چاکبوونەوەی برینیان هەیە بە هەمان شێوەش لە ناو دەمە ئێمە لە لەشا remodeling یان بڵێن چاکبوونەوەی شانەکان خوای گەورە خۆی مرۆڤی وا دروست کردووە هەر شتێک ئازاری پێگایان هەر شتێک برینێک دروستە بێ خۆی بۆ خۆی خۆی چاکەکاتەوە لە نەخۆشی شەکرەیان پرۆسێ زۆر دواکەوێ بە تایبەت ئەوانەی کە کۆنترۆڵ نییە نەخۆشیەکەیان بەردەوام بەرز و نزمەکە چاکبوونەوەی بەستەرەکانی بەستەرە شانەکانی ناو دەمیان زۆر زۆر دواکەوێ بە تایبەت پوکیان زۆر زۆر دائەبەزێ بەسیترین زەرەر کاکەوێ بە پوکیان زۆر درەنگ چاگەبێتەوە یاخود لە هەر جۆرە نەشتەرگەریە کە بۆ ناو دەمیان ئەنجام بدرێت چی چاندن بێت چی نەشتەرگەری کێشانی دان. کێشەی چاکبوونەوەی برینیان هەیە. خانمی دووگیان کێشەی نییە بۆ دان پڕکردنەوە یاخود ئازارێکی بۆ دروست ببێتە لای پزیشک؟ وەک پێم وتی ئەوە شتێکی زۆر گەورەیە، ئافرەتی دووگیان پێویستە کا بزانێت دووگیانی نەخۆشی نییە، گۆڕانی فیسیۆلۆجییە. تەنها پێویستە لە کاتی دووگیانی، پێش دووگیانی ئەبێ خۆی بۆ ئامادە بکا، دانەکانی هەمووی تەندروست بن، لەگەڵ لە کاتی دووگیانیشا ئەبێ زۆر ئاگای لە تەندروستی دەم و دان و پووکی بێ، زیادەڕەوی نەکا لە بەکارهێنانی هیچ شتێک وەکو ئەڵێن نازانم بێزووەکا بە ترشیەوە بێزووەکا بە شیرینیەوە چیەکا چیەکا ئەوانە هەمووی کاریگەری خراپیان دەبێت چونکە هەمووی ئەبێتە زیاد بەکارهێنان لەگەڵیشیانا هەندێکیان ببوونی دڵ تێکهەڵاتن و کێشەی مەعیدە و ئەوانەیان توانای دان شۆردنیان وەک پێویست نابێ بەڵام ئەبێ بەردەوام ئاگایان لە تەندروستی دانەکانیان بێ بە یەکەم بە زیادەڕەوی نەکردن لە بەکارهێنانی تا دووەم بە دان شۆردنیان وەکو پێویست هەندێک کەسێ ئەڵێ بە مەعجون دڵی تێگەچێ ئەتوانرێ بە بێ مەعجونیش دان بشۆرێ مەعجون تەنها لە یعنی سێ لەسەر چواری شتەکە عایدی مەعجون نییە با بڵێین 75% ئیشەکە پرۆسەی دان شۆردنەکەی 25% عایدی مەعجونەکەی کە ئەکرێ مەعجونیش بەکار نەهێنرێ دانی بشوە لەبەرئەوە زۆر زۆر گرنگە ئاگای لە دەم تەندروستی دەم و دانی بێ شتێکی ترمان هەیە ئێمە سێ فەترەمان هەیە لە کاتی دووگیانیە کە سێ مانگی یەکەم سێ مانگی ناوەڕاست سێ مانگی ئەخیر تا ئێستەوە وا باو بووە کە نابێ ئافرەتی دووگیان هیچ ئیشێکی دەم و دانی بۆ بکرێ ئەگەر بکرێ زوو مشکلی گەورەی بۆ دروست دەبێ یاخود بەنجەکە بێتە هۆی لەبارچوونی مناڵ ئەم قسانە هیچی ڕاست نین لە ڕاستیا سێ مانگی ناوەڕاست تەندروستترین کاتە بۆ هەر کێشێکی دەم و دان کە چارەسەر بکرێت سێ مانگی سەرەتا و کۆتایش ئەتوانرێ هەموو جۆرەکانی چارەسەر ئەنجام بدرێ کە زەرورن کە پێویستە، حاڵەتی کتوپڕە، ئازاری هەیە یان کێشەیەکی دان یانی کێشەیەکی دانی هەیە کە وا ئەکات تەندروستی ئافرەتەکە وەک پێویست نەبێ، ئیسراحەتی وەک پێویست نەبێ، پێویستە چارەسەر بکرێت و هیچ کاریگەریەکی خراپی نابێ چی لە سێ مانگی یەکەم چی لە سێ مانگی کۆتایی. لەبەرئەوە نابێ ئیهمال ئەو شەش مانگە یا ئەو سێ مانگ بینینەی لای دکتۆری دان ئیهمال بکرێ، پشتگوێ بخرێ لە کاتی دووگیانی. کاک دکتۆر هەندێک کەس هەن کە دانیان هیچ کێشەیەکی نیە بەڵام ئەچن جوانکاری بۆ ئەنجام ئەدەن بەتایبەت لەئێستادا کە زۆر باوە ئەویش veneer ە ئایا لە چ کاتێکدا ئێمە پێویستە کە جوانکاری بۆ دانمان بکەین و ئەنجامدانی ئەم جۆرە جوانکاریانە لەسەر دانێکی سەلامەت کێشە دروست ئەکات؟ با بگەڕێنەوە یەک تۆز پێشتر. باشە. ئەگەر دانێک پێویست نەبێ پڕ بکرێتەوە ئایا دروستە ئایا مەعقولە دانەکە هەڵکۆڵی بڵێی با پڕی کەینەوە قەی چەکە شکڵەکەی گۆڕم؟ هەمان شتیشە بۆ جوانکاری. جوانکارییەک کە پێویست نەبێ، هەر دەستکاریکردنی دانێک کە پێویست نەبێ، یەکسانە بە کورتکردنەوەی تەمەنی ئەو دانە. چونکە ئێمە ئەبێ بزانین هەتاکو ئێستە لە هیچ شوێنێکی دنیا هیچ ماددەیەک دروست نەکراوە چی تەندروستییەکەی چی بەهێزییەکەی وەکو ماددەی دان بێ. لەبەر ئەو شتانەی کە ئەکرێ، ئێمە با بزانین تاقە پڕکردنەوەیەکی تەندروستیش کە بکرێ، پڕکردنەوەی تەندروست زۆر زۆر سادەش بێ، بە شێوەیەکی زۆر زانستیش بکرێ، ئەتوانرێ 80% بۆ 85 لە هێزی دانەکە بگێڕێتەوە بۆ حاڵی سەرەتایی خۆی. لەبەرئەوە ئەو جۆرە جوانکاریانە کە ئەکرێ ئەگەر پێویست نەبن یەکسانە بە زیان گەیاندن بە دانەکە. بەڵام ئەبێ ئەوەش بزانین ئەگەر پێویست بێ ئەو شتانەی کە پێویستە بۆ جوانکاری چین؟ هەر کاتێک چینی مینای دان وا تێک چووبێ کە نەتوانرێ وەک پاک و خاوێنەکەی وەک پێویست ڕابگیرێ بێجگە لە لایەنی جوانیەکەی نەتوانرێ پاک و خاوێنەکەی وەک پێویست ڕابگیرێ ئەبێ ئیشێکی بۆ بکرێت کە بتوانرێت بە ئاسانی پاک بکرێتەوە ئەو سەر ڕووی دانە یاخود دانەکان بە شێوازێک پڕکراونەتەوە کە ناتوانرێ بەهێزی دانەکە وەک پێویست ڕابگیرێ بەرد ئەمانش ئەبێ کیفی کیفی دانیان بۆ بکرێ بەڵام مەوزوعی جوانکاری ڤنیر کە ئێستا زۆر زۆر باوە هەموو کە سەری تێکردووە ئەو حاڵەتانەی کە بۆ جوانکاری ڤنیر ڕێگە پێدراون زۆر زۆر کەمن و پێویستە کا پزیشکێکی پسپۆڕی جوانکاری نەک هەموو پزیشکێکی دان، پزیشکێکی پسپۆڕی جوانکاری لە دانە، با بڵێین ئیختیساسێکی تایبەتمان نییە بە جوانکاری، بەس ئەوانەی کە پسپۆڕیان لە بواری چارەسەرکردنی دانا هەیە ئەتوانن زۆر زۆر شارەزایان زیاترە لەو بوارە و ئەتوانن زۆر زۆر بە شێوازێکی زانستیانەتر ئەو حاڵەتە ئەنجام بەن کە لایەنە جوانکاریەکان هەر لێگەڕین بەس لایەنە تەندروستیەکەی ئەبێ ئاگادار بن کە ئەو دانە بگەڕێتەوە بارێکی تەندروست چونکە بەسیترین دەستکاریکردنی دان ناتوانری ناتوانرێ پاکوخاوێنەکەی وەک پێویست بگێڕرێتەوە، ئەو ڤنیرانەش کە ئەکرێ ئەبێ بزانین ئێمە ئیزافە کردنی مادەیەکە بۆ سەر ڕووی دانەکە کە ئەگونجێ هەم زیان بە تەندروستی پووک بگەیەنێ هەم نەتوانرێ نێوانی دانەکان وەک پێویست پاک بکرێتەوە جگە لە بۆنی دەم کە ئەنجامی لە دوای دروستکردنی ئەو دانانە زۆر جار چارەخواز تووشی ئەو بۆنی دەم و کێشانە بێتەوە کە خۆی ناڕەحەتە بێجگە لە خەڵک لەگەڵیشیا تەمەنی دانەکە کورتترەکاتەوە و هەر دان دان هەر کاتێک لێمان گرت ناتوانین بیگەڕینەوە خاڵی سەرەتا یعنی هەر کاتێ veneer ی بۆ کرا ناتوانین بگەڕینەوە خاڵی سفر تازە بینە کرێچی ئەو veneer ە بێ هەر veneer بگۆڕە بە veneer ێکی تر ئەبێت. بگۆڕە بە دانێکی تر تا لە ئاخیرا وای لێ ئەگەر خوا نەخواست تەندروست نەکرابێ یا زیاد لە پێویست لە دانەکە گیرابێت دانەکە لە دەستەیا و ئەبێ بکرێ بە چاندن یا شتێکی تر. بەڵێ کاک دکتۆر زۆرێگەن ئەڵێن ئێمە ڕۆژان یان شەوان زۆر بە مەزبوتی دانەکانمان ئەشۆین بەڵام هەر کلۆربوون ڕوو ئەدات ئایا پەیوەندی بە جۆری شۆردنەوەیە پەیوەندی بە هەویری ئەو ددانەکەوەیە کە بەکاریێنی بۆ دانەکان یان چییە هۆکار کە هەر کلۆربوون ڕوو ئەدات؟ کلۆربوون پرۆسەیەکی بەردەوامە هەتا خواردن هەبێ کلۆریش هەر ئەبێ بەڵام. تەنانەت گەر پڕیش کرابێتەوە دکتۆر ئەو شوێنە؟ بەڵێ چونکە ئێمە پاشماوەی خواردن لەگەڵ کۆبوونەوەی بەکتریا لەو شوێنە ئەبێتە هۆکاری کلۆری. ڕاستە. بەڵام ئەبێ ئەوە بزانین ئەو دانشۆردنەی کە ئێمە ئەیشۆین ئایا تا چەنێک تەندروستە؟ هەندێک مادەمان هەیە پێوتە disclosing agent هەبێ کە توانرێ چارەخواز بەکاری بێنێ پێش دانشۆردن بۆ ئەوەی دڵنیا بێتەوە لەوەی کە ئایا بە دانشۆردنەکەی ئەتوانێ حەقی تەواوی دانشۆردنەکەی بات، هیچ کاتێک، بە پێی توێژینەوەکان هیچ کاتێک مرۆڤ بە دانشۆردن ناتوانێت لە سایا سەتی ڕووی دانەکانی پاک بکاتەوە لەو پاشماوە خۆراکی و بەکتریایانەی کە لەسەریەتی. ئەو مادەیە حەبێکە کە ئەیخوا ئەیکرۆژی پێش دانشۆردن ئنجا دان تەشۆی. حاڵەتی ئیعتیادی ئینسان ڕەنگە بزانێ بە دەقەیەک ئەتوانێ دانی بشۆ بەڵام هیچ کاتێ لە سێ دەقە کەمتر پێی ناوترێ دان شۆردن ئنجا ئەگەر ئەو حەبە بەکار بێنی بۆ دەرەکەی بە پێنج دەقەش ناتوانی حەقی پێویستی دانەکان بیت و بە جوانی بیانشۆی ئەمە جگە لەوەی بوونی حاڵەتی بۆماوەیی کاریگەری زۆری هەیە لەگەڵ ئەو کەمتەرخەمیانەی لە کەمی ڤیتامین و ئەو شتانەی لە کاتی مناڵیا ڕووئەیا و بایەخی پێ نادرێ گەشەی مناڵ زۆر زۆر کاریگەری لەسەر تەندروستی دانەکانی هەیە. ڕەنگە پێتان سەیر بێ هەندێک خەتی تایبەت هەیە لە دانە کە پزیشکی پسپۆڕ هەستی پێکە دروستبوونی تایەک یا نەخۆشیێکی تۆزێک قورس لەسەر مناڵ لە کاتی گەشەیە ئەبێتە هۆی وەستانی گەشەی دانەکانی و دواتر ئەو دانە هەمیشەیە کێتە دەرەوە بە جوانی خەتێکی لەسەر دیارەیان پێوەی دیارە کە ئەم دانە لە کاتی دروستبوونیا تووشی کێشەیەکی تەندروستی بوو. یەعنی هەموو ئەوانە زۆر زۆر گرنگە بایەخ بە گەشە بدرێ، بایەخ بە بوونی کانزاکان، بایەخ بە شێوازی خواردن بدرێ لە مناڵە، لە گەورەیە و پاک و خاوێنیەکەش بە تەئکید هاوکارە لەگەڵ بوونی فاکتەرە ڤیتامینی و شتەکانی تر. کاک دکتۆر تەزووی ددان بەکارهێنانی تا چەند کارێکی باشە بۆ پاراستنی ددانەکان؟ دەزووی ددان کارێکی زۆر زۆر پێویستە وەک چۆن دان شۆردن هەیە دەزووی دانیش ئەبێ پێویست ئەبێ بەکار بهێنرێ ئەبێ ئەوە بزانین ئێمە کە دان دەستمان ئەشۆین بۆ نموونە ئەگەر بەینی پەنجەکان خۆمان بە پەنجە پاکی نەکەین هیچ کاتێ ئاوا دان دەست پاک نابێتەوە بە هەمان شێوەش دان بەو شێوەیە ئەوان دانەکان لە پاڵ یەکان ئەو بەینانە فڵچە ناچێتە بەینەوە. لەبەرئەوە پێویستە دەزووی تایبەتی بۆ بەکاربهێنرێت نەک دەزووی خەیاتی و بەکرە و ئەم شتانە ئەبێت دەزووی داوی دان بەکاربهێنرێت کە مادەیەکی مۆمی پێوەیە دانەکە عەزێت نایە لەگەڵیشیا لووسە واکا دانەکان بە ئاسانی پاک بنەوە بەڵام ئەویش شێوازی بەکارهێنانەکەی ئەبێ ئاگادار بیت بۆ هەردوو ڕووی دانەکە یانی بەینی هەردوو دانێک پێویستە دوو جار پەتی دانی بۆ بەکار بهێنرێ و چەند جارێک بەو ئاڕاستەیە بەکار بێنرێ بۆی کە جارێک بۆ دانی ئەم لا جارێک بۆ دانی ئەو لا ئنجا پێوترێت داو بەکارهێنان. ئێستە خۆشبەختانە شتێکی ترمان هەیە و پێوترێ water flosser، هەر بە هێزی ئاو ئامێرێکە دروست بووە هەیە لە بازاڕە و هەرزانیشە خۆشبەختانە ئەتوانرێت بەکاربێنرێت لە جێی داوی دان پێش دان شۆردن. بەینی دانەکان پێویستە پێش دان شۆردن پاک بکرێنەوە بە پەتی دان یا بە water flosser، دواتر دان شۆردن بە شێوەیەکی تەندروست و دان دان ئەبێ بشۆرێ ڕووی سەرەوە و دیوی ناوەوە و بە هەمووی یەعنی دان دان ئەبێ بشۆرێ بۆی کە بتوانین شێواز دانەکان بە شێوازێکی جوان. نابێ پەلەشی تیا بکرێ. بە تەئکید لە سێ دەقە کەمتر باسمان کرد پی ناوترێ دان شۆردن. کاک دکتۆر ئەبێت ئەو هەویرەش دکتۆر بۆت بنووسێ باشتر نییە یان چۆن بە پی یان لە سەیدەلیە چی بڵێین بۆ دانەکان؟ وەک باس وەک باسمان کرد دان شۆردن یەک لەسەر چواری بابەتەکەیە سێ لەسەر چواری عایدی تەکنیکی دان شۆردنەکەیە بەڵام ئەوەش نابێ ئێمە یانی ئەوەش بە کەمتەرخەمی کە بە کەمی سەیر کەین کە مەعجونیش کاریگەری خۆی بەشێکی زۆر هەیە زۆرێک لە مەعجونەکان هەمانە لەسەر نووسراوە daily use یعنی ڕۆژانە توانی بەکاری بێنی هەر مەعجونێک هەر هەویرێکی دان لەسەری نەنووسرابێ daily use پێویستە پزیشک ئاراستە و کا بۆ بەکارهێنانی چونکە زۆربیان ئەگەر لە leaflet ەکەی بخوێنی تۆ لێ نووسراوە مەسەر کە بێت لە هەفتەیەک زیاتر بەکار نەهێنرێ لە سێ ڕۆژ زیاتر بەکار نەهێنێ ئەوانە چارەسەرن بۆیە ئەگەر زیاتر بەکار بهێنرێ کاریگەری خراپیان ئەبێ. مەعجونمان هەیە بۆ هاوکاری چارەسەرکردنی نەخۆشیەکانی پوکە، ئەگەر زۆر بەکار بهێنرێ خۆی ئەبێتە هۆی زەردبوونی دانەکان، چونکە هەندێ مادەی تیایە ئەبێتە هۆی ڕەنگگرتنی دانەکان. لەبەرئەوە ئەو مەعجونانەی کە لەسەری نەنوسراوە daily use ئەبێ پزیشک ئاڕاستە بکا، بەس ئەگەری لەسەری ئەگەر لەسەری نوسرابێ هەر مەعجونێک بێ کێشەی نیە بەکار بهێنرێ، ڕاستەوخۆ بچی لە دەرمانخانەکانیش بیکڕی بە شەرتێک لەسەری نوسرابێت daily use. کاک دکتۆر کاتمان زۆر کەم ماوە. ئەگەر جوابی ئەم دوو پرسیارم بێتەوە دەمار بە دەمار بڕینی دانێک ئایا دەکرێت بڵێن ئەو دانە مردووە و دانەکە لاواز ئەبێت و ئایا بەکارهێنانی لێزەری سپیکردنەوەی دان زیان بە مینای دانەکە ئەگەیەنێت؟ زۆر باش. ئەویش هەر دوو شتی زۆر زۆر گەورەتان وروژان مۆزوعی دەمار بڕینی دان یا چارەسەرکردنی ڕەگی دان تەعەن دەمار بڕین تەرجومەیەکی غەڵەتە لەبەرەی کە شتێک نییە وەکو دار بیبڕی تۆ نەجات بێ. چارەسەری ناوڕەگی دان، ناوەخنی دانە بۆی کە دانەکە بە تەندروستی کلۆرەکە چۆتە ئەوێ. بەڵێ کلۆرەکە گەشتۆتە سەر دەمارەکە و پێویستە چارەسەر بکرێ. ئەبێ ئەوە بزانین بە پێی توێژینەوەکان کە گەورەترین خراپی کە دەماربڕین دانێکە 5% هێزی دانەکە کەمە بێتەوە و وشکبوونەوەی دانەکە 5% کەمە بێتەوە. لەبەرئەوە دان بە دەماربڕین زیانی پێ ناگا بگرە بە تەندروستی ئەمێنێتەوە لە ناو دەمی مرۆڤە. بەڵام ئایا دان چ کاتێک ئەگاتە سەر دەماربڕین؟ ئەو کاتەی کە دانەکە بەشێکی زۆری لێ ڕۆشتووە. کەواتە کاریگەریە خراپەکە بەهۆی دەماربڕینەکەوە نییە، بەهۆی ئەو کلۆری و زەرەرەی پێشترە کە وای لێکردووە دانەکە پێویستی بە دەماربڕین بێ. بە ئەو حاڵەتانەی کە پێویست دەکات دەمار دوای دەماربڕین کیفی بۆ بکرێ، ئەوانەن کە بەشێکی زۆری شانەی دانەکە لە دەست چووە پێویست دەکا بە کیف قەرەبوو بکرێتەوە بۆی هێزی دانەکە بگەڕێتەوە. ئەمە لایەنی دەماربڕینی دان بە نیسبەت سپیکردنەوەی دان بەشێک بەداخەوە بەشێک لەو سپیکەرانەی کە ئێستا هەیە و لە بازاڕە و ئەفرۆشرێ و لە ڕێی پەیجەکانەوە ڕێکلامی بۆ کرێ بەڵێ کاریگەری زۆر خراپیان هەیە لەسەر چینی مینای دان بەڵام ئەو سپیکەرەوانەی کە دکتۆر بەکاریان ئەهێنێ ئەبێ ئەوە بزانین سپیکەرەوە خۆی کردارێکی جوانکاریە لەبەرئەوە پێویستە کەسێکی پسپۆڕ بەکاری بێنێ. کە پسپۆڕ بەکاری هێنا بە دڵنیایەوە هیچ زیانێکی خراپی نابێ، چونکە کەسی پسپۆڕ ئەزانێ بۆ چ حاڵەتێک پێویستە بەکار بێ، بۆ چ حاڵەتێ ناتوانێ بەکاری بێنێ و شێوازی بەکارهێنانەکەی بە شێوەیەکی تەندروست چۆنە. دەست خۆش بێت. سپاس بۆ دکتۆر محەمەد عەبدوڵا مەحمود پسپۆڕی چارەسەرکردن و بنیاتنانەوەی دان کە لە سپاس بۆ ئێوەش، سپاس بۆ بینەرانیش. جا جا عەزێت تێ نیە خوا دەستت خۆش بێ. هیچ عەزێت نیە. لەشت ساغ بێ یاخوا. دەست خۆش بێت.